زیاتر لە سێ مانگ بە سەر ڕێکەوتنی پارتی و یەکێتی لەسەر دانانی کاندیدێک بۆ پۆستی پارێزگاری کەرکووک تێدەپەڕێت. بەڵام ئێستا ئەو دوو حزبە بێدەنگن لەسەر دانانی پارێزگار، بەو هۆیەوە تا هەڵبژاردن ئەنجومەنی پارێزگاکان ڕاکان جبوری لە پۆستەکەیدا دەمێنێتەوە. بەرپرسانی حزبە کوردستانەکانی کەرکووک پێیان وایە پارتی و یەکێتی سەرجەم ناکۆکی و بەرژەوەندیەکانیان بە کەرکووکەوە بەستۆتەوە، هەر بۆیە ناکۆکی حزبیان لە هەرێمی کوردستانەوە کاریگەری لە سەر کەرکووک دروست کردووە. بەڵام من پێم وایە پارتی و یەکێتی هەموو جارێ کەرکووکیان بەشتی ترەوە گرێداوە بەشو ئیتفاقی تریانەوە، بۆیە هیچ کاتێ لەسەر ئەوە ڕێک ناکەون کە هەرچیان پێکەوە لەسەر کەرکووک ڕێ بکەون، بەڵکو کەرکووک ئەکەنە تای تەرازوویەک لەگەڵ چێکی ترادایەنن. بۆ نمونە پێشتر هەتا ئەنجومەنی پارێزگا هەبوو ڕێک نەئەکەوتن لەسەر ئەوەی کە دامانی پارتی دیموکراتی کوردستان نەئەهاتنەوە، لەبەر ئەوەی ڕێککەوتنیان لەسەر ئەوە ناکرێت، لەسەر سەرۆک کۆمار، پاشەوە پۆستەکانی هەڵەبجە، پاش ئەوە خودی کە کۆتایی بە ئەنجومەن هێنا پەرلەمانی عێراق، کۆتایی بە ئەنجومەنی پارێزگا هێنا. بۆیە قەناعەتم وایە پارتی و یەکێتی ناکۆچیەکانی نێوانیان یان یەکان گیری بەرژەوەندیەکانیان وایان لیەکا کە نەتوانن لەسەر کەرکووک ڕێ بکەون و پارێزگارە بۆ کەرکووک دانن. ئەکرا تەنانەت یەکێتی پارتی ئەگەر جددی بوونایە ئەیان توانی هەلبەغا پێکەوە، ئەیان توانی ئەو پارێزگار کار ئاسانێکی بکەن بەشێکی لای خۆیانە، بەشێکی تری لای حکومەتی فیدرالی عێراقا. بەڵام ئەگەر ئەمان بە ڕێککەوتنێکی کۆنکرێتی ڕێک بکەوتنایە و لایەنە سیاسی کوردیەکانیش بەڕاستی لەم پرسە، لەبەر ئەوی ئێمە بەتایبەت پێمان وایە کەرکووک وەک پرسێکی نەتەوەی سەیری ئەکەین. پێمان وا بوو ئەگەر بێت و ئەمە هەنگایەک بچوایە پێش لایەنە سیاسی کوردیەکان پرژگیریانەکرد لەم بابەتە، بەڵام ئەمان لەبەر ئەوی لە ڕێککەوتنەکانە لەگەڵ یەک سەریح نەبوون. دوای ئەو ڕێک ئەو خەڵ ڕێککەوتنانە نایزانی بەڕاستی نەتیجەکانی چین، یعنی نەلایەنە سیاسیەکان، نە هاوڵاتیانی ئەم شارەش، نە هاوڵاتیانی هەرێمی کوردستانیش ئەزانێ بە کۆنکرێتی ئەمان لەسەر چی ڕێککەوتون. لە دوای 16 ئۆکتۆبەر پارتی و یەکێتی دەیانتوانی لە ڕێی ئەنجومەنی پارێزگای کەرکووکەوە ئەو پۆستە بۆ کورد وەربگرنەوە، بەڵام ناکۆکی و ململانێ حزبی بووە ڕێگر بۆ یەکلاییبوونەوەی پۆستەکە بۆ کورد. چاودێرێکیش دەڵێت پارتی و یەکێتی بۆ موزایەدەی سیاسی و خۆڵکردنە چاوی خەڵک باسی پۆستی پارێزگاری کەرکووکیان دەکرد، دەشزانن بە تەنها ناتوانن ئەو پۆستە یەکلایی بکەنەوە. ئەم ئەمەی کە لە یەکێتی و پارتی پێشتریان کرد و دانانی پارێزگار و بێنە و کۆبنەوەی ئەنجومەن، تەنها موزایەرێکی سیاسی بوو وەسەر شەقامی کوردی ئایان کرد بۆ هەڵخەڵاتاندنی خەڵکی بوو. ئەگەر نا لە دوای ڕێککەوتنەوە لەبەر ئەوە پرسە پرسێکی ئیقلیمی وەرگردووە، دەرکەوت کە ئەم بابەتە بە ڕێککەوتنی دوو لایەنی کوردی چارەسەر ناکرێت، بۆیە دەرەنجامەکەیشی ئەوەیە کە ئێستاگە وێدەنگیان لە یەکگرەوە. پێشتر لەبەر ئەوەی پێگەینانی حکومەتی هەرێم لە ئارایە بوو، ئەمە موزایەریان بۆ قیسەوە کرد. لە ساڵی 2003 تا 16 ئۆکتۆبەری 2007 هەردوو حزبی دەسەڵاتداری هەرێم ئەزموونی دەیان ساڵی ناکۆکی و ململانێ حزبیان گواستەوە کەرکووک، بۆیە دوای 15 ساڵ لە حکومڕانی ناوچە جێناکۆکەکان نەیانتوانی ببنە هۆکاری چارەسەری کێشەکانی کەرکووک و ناوچە جێناکۆکەکانی دیکە، تا بەهۆی هەڵەی سیاسی ئەو دوو حزبەوە سەرجەم ئەو ناوچانە لەدەست دران. ئێستاش کورد دەستی خاڵیە و لە ناوەندەکانی بڕیاری ئەو ناوچانە هیچی بەدەست نییە. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.